الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە کتێبی نایابی ئەذکارە ئیمام نەوەوی کۆمەڵێ مەوزوعی زۆر گرنگی بۆ ئێمە باس کرد لە مەسەلەی مردووە چی بکەین لەگەڵیە تا گەیشتوونەتە ئەوەی مردووەکەمان شۆردووە و هێنامانتە سەر گۆڕستان. کاتێ ئەیخەینە ناو گۆڕەوە چی بکەین؟ ئەفەرمێ، باب ما یقوله من یدخل المیت قبره، ئەو کەسەی کە مردوو ئەخاتە ناو گۆڕەوە چی بڵێ؟ ڕیوایەتێکی هێناوە لە سونەنی ئەبو داود و تیرمیزی و بەیهەقیە لە ابن عمر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە خۆشەویست صلی الله علیه و آله وسلم كان إذا وضع الميت في القبر قال، کاتێک کە لەگەڵ مردووێکە ئەچوە ناو گۆڕەکە و مردووەکە بەلای سەرا تەبعەن عەرزم کردن ئەچێتە خوارەوە، ئە لەو کاتە ئەیفەرموو بسم اللە وعلی سنة رسول اللە بەناوی خوا لەسەر سوننەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئیمامی شافعی و ئەصحاب لە مەزهەبی خۆمانە ئەفەرموون سوننەت وەهایە کە زۆر دوعا بکا ئەو کەسەی کە ئەچێتە ناو گۆڕەکە بۆ مردووەکە دوعای بۆ بکا داوا بکا لە رب العالمین کە لێی خۆش بێ. ئەفەرموێ دوعا زۆر زۆرە باشترین دوعاکان ئەوەیە بسم اللە وعلی ملة رسول اللە ئەمە لە ئەوەڵەوە بڵێ ئینجا دوایی بڵێ اللهم سلمه الیک الاشحاء من ولده وأهله وقرابته وإخوانه وای گیان خزمەکانی ئەوانەی کە چروکن طبعا ئەلێرە چروکی مەبەست چروکی حەقیقی نییە یعنی خزمەکانی مناڵەکانی خێزانی قەرابەت و نزیکانی براکانی هەموو ئەمانە ناتوانن ئەم کەسە لای خۆیان گل بەنەوە بە پەلە ئەبێ بیخەن ناو گۆڕەکانیانەوە وفارق من كان يحب قربه ئەوەی کە زۆر حەزی ئەکرد لێی نزیک بێ ئەوە لێی دوور کەوتۆتەوە وخرج من سعة الدنيا إلى ظلمة القبر وضيقه خوای گیان لەناو ئەم پانتایی دنیا هاتۆتە ناو ئەم گۆڕە تاریکە و ئەم گۆڕە تەسکە. ونزل بک وانت خیر منزول به خوایە گیان ئەمە میوانی تۆیە تۆ باشترین کەسێکی کە میوان ڕوو تێ بکات و بێتە بەردەم ماڵت ان عاقبته فبذنبه بەخوا خوایە ئەگەر عقوبەی ئەم عەبدە بدەی بەهۆی گوناهی خۆیەوەیەتی وان عفوت عنه فانت اهل العفو بەڵام ئەگەر لێی خۆش بی خوایە تۆ ئەهلی عەفوی انت غنی عن عذابه تۆ زۆر دەوڵەمەندی یا ئیلاهی حاجەت بە عەزابی ئەم عەبدە نییە وهو فقیر الی رحمتک زۆر فەقیر و داماوە لەبەر ڕەحمەتی تۆیە اللهم اشکر حسناته خوایە سوپاسی حەسەناتەکانی بکە واغفر سیئاته لە گوناهی گوناهەکانی خۆش بە واعذه من عذاب القبر پەنای بدە لە عەزابی قەبر واجمع له برحمتك الامن من عذابك خوایە بە ڕەحمەتی خۆت بیپارێزە لە عەزابی خۆت. هەرچی ناڕەحەتیەکانە پێش ئەوەی بگاتە بەهەشت هەر هەمووی لەسەر لابەرێ یا رب العالمین یا ئیلاهی ئەوەش کە بەجێی هێشتووە تو گەورەی خۆت خوایە تۆ خۆت سەرپەرشتیان کە مناڵە خێزانە چکە ئەو کاتانە ئینسان زۆر غەم ئەخوا بۆ ئەوەی کە بەجێ هێشتووە بۆ ئەوانەی کە بەجێ هێشتون ئەمان لەوە ئەچێ غەمەکەیان کاتێ بەس ئەو غەمەکەی زۆر قوڵە دەی خوایە گیان تۆ خۆت خاوەنی ئەوانە بە و خاوەنداری ئەوانە بکە کە ئەم بەجێی هێشتوون، وارفعه فی علیین، بەرزی کەرەوە لە علیینا ناوی بنووسە. دەی خوایە گیان بە فەزڵ و ڕەحمەتی خۆت یا ارحم الراحمین ئەم دوعانە قبوڵ کە و بەسەریا داببارێن. ئینجا ئەیخەیتە ناو گۆڕەکەوە، ئینجا وردە وردە دەست ئەکرێ بە دفن کردنی. ئێمە کفنمان هەیە دفنمان هەیە، کفن جلە سپیەکەیە، دفن پۆشینیەتی. لە پۆشینەکەیا سوننەت وەهایە ئەو کەسانەی کە لە دەوری گۆڕەکەن هەریەکەیان سێ مشت خۆڵ بە دەسی لە لای سەریەوە لە لای کە سەری تەبان ئەچێتە خوارەوە یەکەم جار ئەلەوێوە وردە وردە خۆڵ بکەن بە سەریان. هەندێک لە ئەسحابی مەزهەب فەرموویانە مەزهەبی ئیمامی شافعی وا باشە لە یەکەما کە خۆڵەکە ئەکەیتە سەریا بڵێی منها خلقناکم دووەم جار وفیها نعیدکم سێهەم جار ومنها نخرجکم تارة اخرى. سوننەت وەهایە لە دوای ئەوەی کە ئەم کەسە مرد یەکسەر گۆڕەکەی بەجێ نەهێڵی ها سەعاتێک لە دەوری گۆڕەکەی خەڵک بمێنێتەوە بە ئەندازی ئەوەی وشترێک سەر بڕێ و گۆشتەکەی تەوزیع کرێ. ئەوانەی کە لە دەورەوە دانیشتن ئیمامی نەوەوی ئەفەرمێ با قورئان بخوێنن با دوعای بۆ بکەن با هەندێ باسی ئەهلی خەیر کەن وتار بدەن. ئەحوالی صالحین باس کەن وەعظ بدەن. لە صحیح بخاری و مسلمە هاتووە عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ لە بەقیعی غەرقەدا جارێ لە خزمەتی پێغەمبەرا بووین صلی الله علیه وسلم خۆشەویست هات دانیشت و ئێمەش بە دەوریەوە دانیشتین دارێکی کورتی پێوە بوو مخسەڕە بەو گۆچانە ئەوترێ کە زۆر درێژ نییە کورتە فەرمی خۆشەویست مخسەڕەکەی بەدەسەوە بوو داینا و ئاوە سەری خۆی خستە سەری ئەوە. ئینجا دواتر بە مخسەرەکەی بە دارەکەی ئەوە نوکتە نوکتە لەسەر زەویەکە خەتی ئەکێشا. فەرمووی ما منکم من احد الا قد کتب مقعده من النار ومقعده من الجنە هەر یەکێک لە ئێوە هاتووە کە هاتووەتە ئەم دنیایەوە شوێنی لە ئاگر و شوێنی لە بەهشتا دیاری کراوە. وتیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیتر پاڵی لێ نەینەوە دەی مادام هەر دیاری کراوە با ئێمە هیچ نەکەین. فەرمووی اعملوا بڕۆن ئیش کەن مەشغوڵ بن بە خزمەتەوە فکل میسر لما خلق له هەر یەکێک لەوە لە ئێوە کارەکات کار ئەکات بۆ ئەو شتەی کەوا بۆی خەلق کراوە لە پێناویە خەلق کراوە. عمرو کوڕی عاص لە ڕیواتێکی صحیح مسلمە ئەفەرمێ اذا دفنتموني اقيموا حول قبري قدر ما ينحر جذور بە ئەندازی ئەوەی وشتر سەر ببڕن لە دەوری گۆڕەکەم بوەستن و نەڕۆن. گۆشتەکە چەندێک چۆن سەر ئەبڕێ و گۆشتەکە تەوزە چەنی پێ ئەچێ نیو سەعاتێکە چەندێکە حتى استأنس بكم هەتاوەکو ئارام ئەبمەوە لەگەڵتا وانظر ماذا اراجع به رسل ربی بۆ ئەوەی بزانم چی جوابی ئەو هاوەڵانە ئەدەمەوە باس تووشی غەریبی و غوربەت نەبم لەو دەوروبەرا بمێننەوە لەو نزیکەی منەوە. عثمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ عثمانی کوڕی عەفان ئەفەرموێ خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم مردوویەکی ناشت وقف علیه بەسەریەوە وەستا و ڕووی کردە خەڵکەکە استغفروا لأخیکم دەی داوای لە خۆشبوون بکەن بۆ ئەم براتانە وسلوا له التثبیت داوا بکەن لە خوای گەورە تەثبیتی بکە فإنه الآن يسأل چونکە ئێستا پرسیاری لێ ئەکرێ. ئیمامی شافعی و ئەصحاب ئەفەرموون سوننەت وەهایە ئینسان لە دەوریەوە کۆبنەوە لەلایە هەندێ لە قورئانی پیرۆز بخوێنن ئەگەر هەموو قورئانیش خەتم کەن بەسەر قەبرەکەیەوە هەر زۆر باش. لە سوننەی بەیهەقیە هاتووە ئیبن عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بە سوننەتی داناوە ئەن یقرأ علی القبر بعد الدفن اول سورة البقرە وخاتمتها کە سەرەتای سورەتی بەقەرە و خاتیمەی سورەتی بەقەرە سوننەتە بەسەر گۆڕەکە بخوێنی ئینجا بەجێ بهێڵی. واتە زەمەنێک بمێنیتەوە بەتایبەتی خۆشەویستانی زۆر گرنگە کە بە دەوری گۆڕەکەەوە بمێننەوە ئەم سونەتە زیندووکەنەوە بەجێ نەهێڵن تەبان جاران چەند کەسێک لە بنەماڵەکە ئەمانەوە لە لای گۆڕستانەک نەهاتنەوە جاریەوە بە سەعات سەعات و نیو دو ساعت اینجا ئەگەڕانەوە ئێستا خەڵک لەبەر تەعزیە و نازان بە پەلەپەل هەموو یەتەوە شپرزە بن نابێت چەند کەسێک کە زۆر خۆشەویستی ئەون لەوێ لەسەر گۆڕستان بمێننەوە لەبەر خاتری سوننەتەکە و لەوێ کە ئەمێننەوە دەست پێ نەکەن بە مۆبایل و نازانم ئەم بەزمانە چونکە ئێستا بەزمی ئێستا زۆرە ناوەڵا دانیشن زیکری خوا بکەن خەریکی قورئان خوێندن بن وەعز کەن فڵانە کەس ئەوەنە حەسەناتی هەبوو ڕۆژ فڵان کەس ئاوا باش بوو وەفاتی کرد ئەوە بەو شێوازە ئەبێتە خێر و بەرەکەت و فەزیلەتێکی گەورە بۆ مردووەکە و سوودی لێ وەرەگرێ داوامە لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەی و میهرەبانی خۆی بەسەرمانا ببارێنێ، خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی کە لە ژیانا لێیان ڕازی، لە سەرەمەرگا لێیان ڕازی، لە کاتی مردنا لێیان ڕاضی، لە دوای مردن لێیان ڕاضی، لە ناو گۆڕا لێیان ڕازیت، خوایە بمانگێڕە لەو عەبدانەی لە ساحەی مەحشەرا لێیان ڕازیت، بمانگێڕە لەو عەبدانەی کە لە بەهەشتا ڕضوانی خۆت بەسەریانا دائەبارێنی، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد. وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە.